چۆن دەتوانیت ببیت بە کەسێکی لێهاتوو داهێنەر؟ دەگێڕنەوە ڕۆژێک ژنێک بە هەواڵی نەخۆشی دایکی بەخەبەر دێت، بۆیە دەبێت چەند ڕۆژێک لە نزیک دایکی بەسەر ببات، بۆ ئەوەش چاودێریکردنی منداڵەکانی و ماڵەکەی بە هاوسەرەکەی دەسپێرێت. دوای چەند ڕۆژێک کاتێک ژنەکە دەگەڕێتەوە تووشی شۆک دەبێت کاتێک دەبینێت کە ماڵەکەیان خاوێنە، هەموو شتەکان لە شوێنی خۆیاندان، هاوسەرەکەشی سەرقاڵی شتنی قاپەکانە، لە هەمان کاتیشدا چاودێری منداڵەکانیش دەکات. ژنەکە لە هاوسەرەکەی دەپرسێت چۆن ئەو هەموو کارەی ئەنجام داوە؟ ئەویش وەڵامی دەداتەوە و دەڵێت ئەو کارگێڕی کاری خوێندووە، دەزانێت کە چۆن کاتەکان دابەش بکات و چارەسەری کێشەکان بە شێوەیەکی لێهاتوو داهێنەرانە بکات. کەواتە با بپرسین چۆن بتوانین گەشە بە تواناکانمان بدەین و ببینە کەسێکی داهێنەر؟ یەکێک لە گرنگترین هەنگاوەکان بریتییە لە دوورکەوتنەوە لە هەموو هۆکارە نەرێنییەکان، واتە دوور بکەوەرەوە لە هەموو ئەو هۆکارانەی کە وات لێدەکەن بیرۆکەی نەرێنیت هەبێت و لە بیرت بێت هیچ بیرۆکەیەک نەرێنی نییە و هەموو شتێک دەتوانیت بە ئەرێنییەوە لێی بڕوانیت، بۆیە متمانەت بە خۆت هەبێت چونکە دەتوانیت چەندین بیرۆکەی داهێنەرانەت دەست بکەوێت، هەروەها پابەند بە بە داهێنان و خوێندنەوەوە لە دەرەوەی کارەکەت، چونکە ئەوە کاریگەرییەکی باش لەسەر شێوازی کارکردنت دروست دەکات، لەوەش گرنگتر ئەوەیە کە ئامانجەکەت دیاری بکەیت و هەوڵی بۆ بدەیت، چونکە ئەو کەسانەی کە کارەکانی خۆیان خۆش ناوێت دەتوانن بگەنە پلەی باڵا تێیدا، بۆیە ئەگەر دەتەوێت لە ژیانتدا سەرکەوتوو بیت بەڵام نازانیت چۆن، ئەوا تۆ پێویستت بەوە هەیە کە بڕوات بە خۆت هەبێت و بەدوای هەڵەکانتدا بگەڕێیت و چارەسەری بکەیت. هەمیشە ئەوە بزانە کە هیچ کەسێک بە شکست خواردوویی یاخود بە بلیمەتی لە دایک نابێت، بەڵکو خۆمان دەتوانین هەڵبژێرین کە ئایا کەسێکی سەرکەوتوو دەبین یاخود کەسێکی شکست خواردوو.